خۆشەویستان بێگومان ئێمەی مرۆڤ کاتێ خوای پەروەردگار دروستی کردوین لە کۆمەڵێک ئەندام و کۆئەندام لاشەمان پێکهاتووە، هەر یەکێک لەم ئەندامانە یا لەم کۆئەندامانەی جەستەی ئێمە تووشی گرفتی تەندروستی، ناڕەحەتی، ئازار ببن، هەموو لاشە پێوەی ئەناڵێنێ. بێگومان یەکێک لەو ئازارانەی کە زۆر ناڕەحەتە وەکو ئەوانەی کە تووشی بوون باسی دەکەن، سوپاس بۆ خوا من تا ئێستا تووشی نەبووم و ئیشەڵا ئەوانەی تووش دەبوون تووشیشی نابن، باس لە ئازاری پشت ئەکرێ. بڕبڕەی پشت بێ یان مل بێ یان بە شێوازێکی گشتی خەڵک ئەڵێ پشتم زۆر ئێشێ یانی تقریبا خەریکە با وەکو باوی لێ دێ مناڵە گەنجە بەتەمەنە ژنە پیاوە هەمووی هەر پشتی ئێشێ بزانین هۆکاری سەرەکی پشت ئێشە لە مرۆڤدا چییە و چۆن چارەسەرەکرێ ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر بەهێز محەمەد پسپۆڕی مێشک و دەمار و نەشتەرگەری بڕبڕەی پشت قسە و باس و گفتوگۆکەین کە بەڕێزیان بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمانە میوانن. دکتۆر بێز بەخێر بێیت. بەخێر بێی کاک جۆر. یاخوا بەخێر بێیت. بە هیوای تەندروستی بۆ جەنابت و بۆ هەموو بینەران کە ئێستا و بیسەران گوێیان لێمانە. ئەگەر با لەوە باسی بکەین جەنابت پسپۆڕەکەت پسپۆڕی مێشک و دەمار لەگەڵ نەشتەرگەری بڕبڕەی پشت. مێشک و دەمار چ پەیوەندی بە بڕبڕەی پشتەوەیە؟ با لێرەوە داخلی بابەتەکە بین. خزمەتان زۆر سپاس بۆ میوانداری بەڕێزتان. بەخێر بێی. سەلامەت بن یاخوا. سەبارەت بەوەی کە ئایا مێشک و دەمار چ پەیوەندیەکی هەیە بە بڕبڕەی پشتەوانە، مێشک و دەمار عادەتەن ئێمە وەکو کە مرۆڤ لە سەری سەرەوانێ لە کەسی سەرا مێشک هەیە، دوای ئەوە بە درێژ ئەبێ بە قەدی مێشک، دوای بێ بە دڕکەپەتک، دڕکەپەتکیش بۆ هەموو جەستە و بۆ هەر چوار پەلەکان و تەنانەت بۆ سییەکان و بۆ هەموو جەستە ئەڕوا، بۆ هەموو شوێنێک کە خانەیەکی تیا بێ، کە شانەیەکی تیا بێ ئەڕوات. لەبەرئەوە مرۆڤ ئەگەر بۆ نموونە لەو دڕکەپەتکە کێشەیە دروست بوو، حەتمەن لە مێشکەوە کە با بڵێن ئەو signal ە یاخود ئەو کارەباییەت لەویا قەتعێکی تیا دروست ئەبێ و ئەو نیشانەی تیا دەرەکەوێ و تیا با بڵێن بەردوستا بێت و دەرەکەوێ، وەکو ئازار بێ، وەکو لەدەستدانی پەلەکان بێ، بە هەمان شێوە. لەبەرئەوە بڕبڕەی پشت بەشێکە بێ لەوەی کە پەیوەندییەکی ڕاستەوخۆی بە مێشک و دەمارەوەی، لەبەرئەوەی ڕۆژانە مرۆڤ کە ئەجوڵێ دڕکەپەتک لەناو بڕبڕەی پشتی ئەجوڵێت، لە بە هەمان شێوەش مێشکیش حەتمەن ئەو signal و ئەو ئازانە ئەنێرێ بۆ جەستە، بۆیە مێشک و دەمار ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە بڕبڕەی پشتەوانێ و لەگەڵ مرۆڤایە بە هەمیشەی. کاک دکتۆر، کاک دانا باسی هەنێ هۆکاری کرد کە دەبێتە هۆی پشت ئێشە لە سەرەتای بەرنامەکەیشا. پێمان بڵی هۆکارەکانی پشت ئێشە چین بە گشتی و ئازاری پشت کە دووچاری کەسێکە بێتەوە؟ بەڵێ، سەبارەت بە ئازاری پشت ئادن لە با بڵێن هۆکاری سادەوە تا هۆکارێکی با بڵێن زۆر قورس و گران لەسەر مرۆڤ. یەکێک لەو هۆکارە سادانەی مرۆڤەیە لە جوڵەوە، عادەتەن جوڵەکان هەڵەیە، بۆ نمونە لە کارەکانیەوانێ، بۆ نمونە لەو کارانەی کە مرۆڤێکە یا لەو جوڵانەی کە ئەیکا جوڵەکان ناتەندروستە بن. چۆن ناتەندروستە بن؟ بۆ نمونە ئەگەر کەسێک ئیشێک بکات زۆربەی کات لەسەر پشت و load ئەو باو load ە و ئەو زەختە لەسەر با بڵێن پشتی دروست بێ، ئازارێکی مێ با بڵێن جومگە و ماسولکانی بۆ دروستە بێت کە بە ئازارێکی سادە دانرێ، مرۆڤ بە پشووکردن نەجاتیە بێ یاخود بە هەنێک ڕێنمایی. بەڵام مرۆڤەکە ئەگەر بەردەوام بێ لەسەرەوە، بۆ نمونە کەسێک لەسەر خەیاتیەکە کا، کەسێک بۆ نمونە کارێکە کاکە دایمە ئەو باڵانسی کە خوای گەورە لە بڕبڕەی پشتا و ملا دایناوە، لە بڕبڕەکانە دایناوە، تێکی با، ئەو کاتە بێتەوە دووچاری ئەوە بێتەوە کە ئازارێکی زۆر و درێژخایەن و بە ئازارە بێ. بۆ نمونە جوڵەیەکێکە لەو هۆکارانە، بە تایبەتی لە خانمانەکە ئیشی ماڵ زۆرەکەن یا لە پیاوانەکە ئیشێکەکەن بەو شێوەیە کە ئەو load ەی کە ئەو جەختەی کە دروستە بێ لەسەر جەستە لە بڕبڕەی پشتا کۆ بێتەوانێ بێتە هۆی ئەوەی کە زەختێکی زۆر دروست بێت، تا وای لێ ئەو قووەتە هەڵناگرێت، ئەو زەختە هەڵناگرێت، ئەو پەستانە هەڵناگرێت، وای لێ ئازارێکی درێژخایەن و ناڕەحەتی بۆ دروست دەبێت، هەتاکو ئەکات ئەوەی کە بۆ نمونە بە زەبرێک، بۆ نمونە مرۆڤ لە با بڵێن لە ڕووداوێکی هاتوچوە وای لێ کە بڕبڕەی لە با بڵێن زیانێکی زۆری پێ کە لە ناوێ دڕکەپەتکە، ئەتر ئەو کاتە پەلەکانی لە دەستەدا تا ئەو هۆکارە قورسانە. کەواتە لە جوڵەوە دەست پێکا، وەکو خواردن و یاوەکو هۆکاریکە خواردن ڕاستەوخۆ پەیوەندی نییە بە بڕبڕەی پشتەوە. باش، کە ئەڵێن خواردن پەیوەندی نییە بە بڕبڕەی پشتەوە، ئەکرێ ئەو خواردنانەی کە ئێمە ئەیخۆین تەبعەن هەمووی بێتە جۆرێک لە ڤیتامین و تەواوکاری جسمی ئێمە. با بڵێن ئەگەر خواردنەکەشمان تەندروست نەبێ و lifestyle ەکەمان، ژیانمان بە شێوازێکی تەندروست نەبێ، هەر لە جوڵە هەر لە خەوەوە، ئەمانە گەر هەموو پێکەوە کۆببنەوە نابنە هۆکار بۆ ئەوی کە ئازاری پشت دروست ببێ؟ زۆر ڕاستە، بەڵێ هەمووی بەیەکەوە. کە باسی خواردنمان کرد وەکو ڕاستەوخۆ کە باسمان کرد نا، بەڵام وەکو ناڕاستەوخۆ ئەتوانین بڵێن. بۆ نمونە مرۆڤ لە ژیانی خۆیان لە خواردنە ئەو مادانەی کە بۆ ئێسک، کە بڕبڕەی پێشک بەشێکی گەورەی ئێسکە، یاخود ئەوانەی کە بۆ نمونە بۆ پتەوی ئێسکەکان و جوڵەکان کە دروستە بێ و جومگەکان، حتمما ئەو خواردنانی کە وەکو دی وەکو کالسیۆم و کە وەکو. مادە پێکهاتەکانی ئەوانە حتمما مرۆڤ تەندروستترە بێ و باشتر ئێسکەکانی پتەوترە بێ و کەمتر تووشی کێشە ئەبێت. بەڵام مرۆڤ هەیە چەندەها نەخۆشیکە هەیە کە ئەم مادانەی تا نەقسە بێ یاخود تا با بڵێن کەمە بێتەوانێ بێتە هۆی کە ئێسکەکان بەو شێوەی قوتی نامێنێ. جاری وا هەیە لە جوڵەیەکی سادە و کەمە ئێسکەکان یا وشک ئەشکێن یاخود ئەو قوتیان نامێنێ، ئازارێکی درێژخایەن بۆ مرۆڤەکان دروستەکە. وەکو لە هەمان کاتە وەکو جوڵەکانیش، جوڵەکان بە هەمان کاتە بۆ خەوتنە، بۆ ئیشکردنە، بۆ هەر کاتێکی چالاکیی ڕۆژانەیە، ئەبێ بە شێوەیەک بێت کە نەبێتە هۆی کە بۆ نمونە ئەو دیزاینێک کە خوای گەورە دایناو تێکی برێ. تێک چوونەکە بەدەست مرۆڤە بەڕاستی. یانی من جاری وایە کە بن هەبوو نەخۆش و چارەخواز دەڵێم ئەو خۆت تێکی ئەیەیت، ئەوە نییە با بڵێن، چونکە خوای گەورە کە بڕبڕەی مرۆڤی داناوە، بڕبڕەکانی مل، پشت، کەمەر بە هەمان شێوە حەوز. ئەوەی زۆرترین کێشەی بۆ مرۆڤ دروست دەکات لای خۆشمان ئەوەیە کە کەمەر و ملە. لەبەر ئەو بڕبڕانەی کە زۆرترین جوڵەی تیایە. ئێستا لە پشتا لەبەرەوەی بە قەفەزەی سنگەوە بەسراوە کەمترین ئازار دروست دەکات بۆ مرۆڤ، بەڵام زۆرترینیان کەمەرە لەبەرەوەی بۆ چەمانەوە، بۆ لا، بۆ لای چەپ، بۆ لای ڕاست، ملیش بۆ دانەوانەوە، بۆ هەستانەوانێ لە خەوە، ئەوە زۆرترین کێشە لەوێ دروست دەبێت. کاتێک کە دیزاینەکەش وا دانراوە، وەکو چۆن بە خۆمان ئەڵێن یەک package ە، ئەگەر تێک چوو لە یەکێکیانە ئەوەی خواریشەوە هەمووی تێکەچێ لەگەڵ یەکا، چونکە دابەش نابێت. باشە کاک دکتۆر مەرجە هەموو بە زەبرێک کە بەر پشتمان دەکەوێت ئازارەکەی لە پشتمانەوە دەربچێ یان دەکرێت لە شوێنێکی دیکەوە ئازار هەبێت و هۆکارەکەی پشت بێت؟ بەڵێ بۆ هەردووکی ڕاستە. بۆ نمونە ئەگەر بۆ نمونە ئەو ئازانە جاری وا هەیە بەهۆی ئەوەی کە زەبرێ یاخود کێشێک لە پشتا هەیە لەو شوێنە یاخود خوار خۆی یاخود سەرو خۆی ئازارەکە دروست بێت، بەڵام جاری وامان هەیە نەخۆشی کە هەیە، بۆ نمونە کەسێک کە نەخۆشیێکی درێژخایەنێکی وەکو شێرپەنجەی هەیە بینی جاری وایە شتێک ئەچێتە بڕبڕەی پشتەوانی ئازارێکی بۆ دروست دەکات کە جیاوازە لە شوێنێکەوە هاتووە بۆ ئەو شوێنە، یا پێ ئێمە بە زمانی ئینگلیزی پێ وتیان referred pain، لە شوێنەکە لە خۆیان نییە بەهۆی دەمارەوە ئەچێ بۆ شوێنێک کە لەوێوە ئازارەکەی بۆ دروست دەکات. کەواتە ئازاری پشت وەکو وەکو ماسولکە وەکو جومگە با بڵێن کە پشت لە پێکهاتەی پشتە کە وەکو ماسولکە و جومگە و با بڵێن دیسک و ئەو با بڵێن ئەو خەپلانی کە لە بینی دیسک با بڵێن ئێسکەکانە هەیە، لەگەڵ ئەوەیە ئازاری خۆی خودی خۆی جیاوازە لەگەڵ ئازاری شوێنەکانی کە جا ئەکرێتەوانێ جیاکرد. بۆ من کەسێک خوارەوەی پشتی یەشێ، خوارەوەی بڕبڕەی پشتی یەشێ، لە هەمان کاتە ئەگەر کێشەیەک بێ لە حەوزیا هەبێت لەیەک ئەچن، بەڵام تۆ چۆن جیا ئەەکەیتەوانێ و چارەسەرەکانیش حتمما جیاوازە. جیاکردنەوەکەی کە پزیشکی پزیشک بێت جیای کاتەوە کە ئەمەی ئەویان و ئەوشیان ئەمە، چونکە جاری وایە بە هەڵەیە ئەچیت و بۆ من چارەسەرەکەی ئەوە نییە و نەخۆشەکە پێوەی ئەناڵێنێ بەڕاستی تا چارەسەرە کرێ لە کۆتای. لەبەرەوە جاری وا هی خۆیەتی، جاری وا هی شوێنی کەیەتاوێ، لە شتێکی سادەوە تا شتێکی زۆر ئاڵۆز. باش کاک دکتۆر بەرێز با تۆزێک لە عمومیات دەرچین وردی بکەینەوە بابەتەکە. من دوو پرسیار پرسیارێکم لە دوو بەشە. ئەو ئەو کەسانەی کە جۆرێک لە کەسابەتێکەکەن سەرتاشە بە پێوە ئەوەستێ، چایخانەی هەیە، یان خانمێکە لە ماڵەوە زۆر بە پێوە وەستاوە حاجەت دەکەشوە، گسکە دا ئەنوشتێتەوە هەڵەسێتەوە. ئەو ئیشانە کامانەن کە موعەڕەزن بۆی کە لە داهاتوویەکی نزیکدا کەسەکان تووشی ئازاری پشت ببن؟ بڕگەی دووەم لەسەر خەوتنە دوای ئەویانت لێکەم جارە با وەڵامی ئێمە وەرگرم. لە خزمەتتانم. سەبارەت بە پرسیارێکمی بەڕێزتان ئەوەیە کە ئەو جووڵانەی کە زۆرترین کات ئەمێنێتەوە قسەکەم چۆنە بەم شێوەیە بۆ نمونە کەسێک زۆر بە پێوەیە یاخود دووەمیان ئەوەیە کە زۆر دائەنیشێ بۆ نمونە من ئەو نەخۆشانی کە بینم زیاتر سایەقێکی دووری خەتەکان کە زۆر دانیشتون پشتەکان flat ە بێتوانێت ئێمە عادەن لە بڕبڕی کەمەرە قوسیمان هەیە ئەم گۆشەمان هەیە خوای گەورەم گۆشانی بۆ دروست کردو ئەم گۆشانە بۆی ئازار دابش بێت لای یاخود لۆ جەستە دابەش بێ با بڵێن ئەو بارستایی کە لەسەر جەستە دروستە بێ کاتێ پشت flat ە بێتەوانێ ئازارێکی زۆری بۆ دروستە دانیشتنێکی زۆر لە ڕادە بەدەر بۆ من کەسێکە لە شوێنەکە فەرمانبەرە زۆر دانیشە 8 ساعت دانیشە 9 ساعت دانیشە 10 ساعت دانیشە ئەو پێی وایە کە شتێکی باشە و جوڵەی لە پشتا نەکردووە باشە بەڵام ببینی هەم ماسوولکان لاوازە بن هەمیش بڕبڕەکان ڕێکە بنەوە کە ڕێک بوونەوانێ ئەو load ی کە ئەبێ بێتە سەر حەوز و کە دابش بێ بۆ ئەو گۆشەیە دابەشی بێتەوە سەر دیسکەکان، دیسکەکان دەرێنێت و دایانەخورێنێت. یاخود بە پێوە بوونێکی زۆر کە جەنابت باس کرد کە من جاری وا بۆ نەشتەرگەریشمان کرد بۆانی کە زۆر سەرتاشن بە پێوەن کە زۆر زۆر بە پێوەن وازانن کە بە پێوە بوونێکی زۆر بوو کە دانیشتنێکی زۆر بوو یاخود لە position ە لا جوڵەیەکان زۆر مایەوە کەسەکە ئەو کاتە بێ بە ئازار بۆ نەخۆشەکە و دوای کێشەی بەدوایە بۆ نمونە کەسێک با بڵێن ئیشی کۆمپیوتەرەکە دایمە سەری لە خوارەوە یا کەسێک خەیاتیەکە خانمە خەیاتیەکە بۆ نمونە دایمە ئەبینی یەکتر ئەڵێ دایمە شان و ملم زۆر یەشە دایمە بۆم ئەشێل وەکو خۆی لێتەوە وتوم ئەس ملی ئەو قەوسی و ئەو گۆشەی کە چلە. بووە بە لەوانەیە بە 20 بووبێ بە 10 یا بێ بە ڕێکە بێتەوە. کەواتە مێشک و قاعدەی مێشک زەختەکە چێتە سەر شانی کەسەکە کە ڕێک بۆ دوای شان تێکەچێت. بینی کەسەکە دایمە شان و ملی یاخود قۆڵی دایمە خانمان کە ئەو ئەوینیان هەیە با بڵێن دایمە ئەو نیشانانە باسەکەن بەهۆی ئەوەیە کەواتە هەر جوڵەیەک مانەوەیەکی زۆری لەسەر مایە بە تایبەتی بە پێوەبوونێکی زۆر بە تایبەتی بە دانیشتێکی زۆر بە هەمان شێوە ئەو کێشەیە کەواتە ئەبێ ئەمە وەکو بڵێ مناوبەی پێ بکرێ ئەوانی زۆر بە پێوە بن جارجار دانیشن ئەوانی دانیشن جارجار هەستن پیاسێ بڵێ ئەوە یەکێکە لەوانەی کە بۆ نمونە یاخود بۆ کارەکان ئەوانەی کە بۆ کرێکارێکە بۆ نمونە یاخود ئەوانەی کە ئیشەکەیان بەو شێوەیە ئیشەکە ئەکتوانێ بکە بەڵام بۆ شێوەیە کە زانستیانە شتەکان بکە بۆی تووشی کێشە نەبێ. ئێمە کە ڕۆژانە نەخۆشە بینین یا چارەخوازێکە بینین لەو بابەتە ئەبینی ئیشەکەی کردووە بەڵام زۆر بە ناتەندروستی ها بۆ نمونە شتێک لە وەزنی خۆی زیاترە بۆ نمونە ئەگەر تۆ من وەزنێک 20 دە کیلۆم پێ هەڵگرێ 20 30 کیلۆ دەستی ئەیەمێ حتمما ئەم ئەم زەر ئەم ئەم قورسایە چێتە چۆ ئەچێتە سەر خۆشت پشتت باش نەبێ خۆشت ماندوو بێ پشتت خۆشت کێشەی هەبێت ئەچێتە سەر دیسکەکان ئەڵێن وەڵا کەسێک تەقینی دیسکەکەی بۆ دروست بووە دەرچوونی دیسکەکەی بۆ دروست یا ئێسکەکەی درزی بردووە کە ئێمە زۆربەی کات ئێستای بینین کە لە تەمەنی کەمایە بینین ئافرەتە بۆ نمونە خانمە ئەچێت بۆ نمونە بۆ gym تەمەنێکی کەسێکی ئاعتادیشە ئەبینی یاری ئاسن بۆکە بەپێی ئەو حسابێک بکە بۆ پشتە بینی درزێک دروستە بێ لە پشتەکە قوتەکەی پێ هەڵناگیرێت ناتوانێت لەوە یعنی کەواتە load ێکی زۆریش بخەیتە سەر شتێک کە خۆت نەبێ ئەوش بەشێکە لەوە یا زەختێکی زۆر لەوەی خۆت نەبێ چونکە پشت چەند بەهێز بێ کە ئێمە جوڵەی ڕۆژانی لەسەرەکەین و دیان توانین بچین شاخەوانی بکەین بە هەمان کاتە زینزامێک و سیستمێکی خۆیە تێکچوونی هەمووی هەمووی تێکەچێت لەگەڵ ڕاستە بەڵاش لەسەر خەوەکە پرسم تۆ پرسیاری خۆت کرد. نا نا قەینا تۆ بە بینێکی تێ بکەوێ. ئێ باشە کاک دکتۆر ئازاری پشت لە پڕا دەرئەکەوێت یان پێشتر چەند نیشانەیەکی هەیە و ماوەکەشی چەندێکە ئازاری پشت؟ ئازاری پشت عادەتەن بۆوان ئێمە دوو نوع ئازارمان هەیە بە گشتی ئازاری ئێستایی هەنووکەی acute pain یەکێ chronic درێژخایەنمان هەیە عادەتەن ئەوانەی کە گەنجن ئەوانەی کە با بڵێن تەمەنیان کەمە و لە با بڵێن با داینێ لە 50 ساڵ کەمتر و یا چەند ساڵ کەمترە بینی ئازارەکان ئازارێکی کەمی هەبووە بەڵام لەپڕ ئازارێکی بەهێزی بۆ دروستە بێت کە هۆکارەکە ڕاستەوخۆ بەهۆی زەبرێکەوەی زەبر شەر نییە کەسەکە کەوتبێ بەهۆی هەڵگرتنێکی زۆر قورس لە قورسایی لە حەدی خۆی لە زیاد لە پێویست کەواتە ئازاری پشت جاری وایە ئەوەی کە گەنجە بە یەکسەری دەرەکەوێت پێشتر نەیبوو یا شتێکی سادەی هەبوو وەکو ئازارێکی ئێمە خۆمان خەڵکی ئەڵێ بۆ نمونە تەشەنوجە یاخود گرژبوونی ماسولکەیەکە هەمە بەڵام ئازاری ئەوەی کە بۆ داخورانێکی زۆری هەیە کێشەیەکی هەیە و کەسەکە ئەبینی چارەسەر نابێت بۆ نمونە ئەوە درێژخایەنە جاری وایە ئەگاتە ساڵ دو ساڵ سێ ساڵ هەمان بۆ دە ساڵ ئازارێکی هەبوو بەس ئەگاتە حادێک ئیتر کێشەکە بۆ ڕۆشتنی نەخۆشەکە دروستەکە بۆ جوڵەی مرۆڤەکە دروستەکە ئاتن مرۆڤ کە نەیتوانی کار باڵێن شتێک سەرەتاکانی ژیانی خۆی بکات و لەبەر ئازار نەتوانێت بخەوێت لە دەر ئازار نەتوانێت بڕوە ئەم ئازارێکی درێژخایەنە بێت چارەسەری هۆکارەکەی بکرێت و بۆی نەخۆشەکە لەو شوێنە دەربازی بێ لەو ئازارە زۆرە دەربازی بێت لەبەرەوە ئازاری یەکسەریمان هەیە ئازاری درێژخایەنیشمان هەیە لە هەمان کاتا ئازار بەشێکە لە ئیشەکە ئێمە کە باسمان کرد باسی مێشک و دەمار دڕکە پەتکی تایە و دەمە ڕیشاڵە دەماری تایە جاری وای بێتە زەخت یاخود دەبێتە پەستان یاخود دەبێتە هۆکار لەسەر دەمارکان کەسەکە جوڵەی کەمە بێت و قاچی لە دوای نایە یا سڕ ئەبێ یاڵێ ئەو بەشی قاچم ئیش ناکە ئەم پەلانەم ئیش ناکە چ لە دەستا چ لە قاچا بێ بێ لە ئازار کرد چونکە ئازار بەشی یەکەمە دوای ئەوە مردنی دەمارمان هەیە کە بەهۆی زەختی زۆرەوانە بەهۆی پەستانی زۆرەوانە کە ڕوایە لەسەر دەمارەکان لەبەرەوە بەگشتی ئازارەکان بەشێکن لە با بڵێن نەتیجەی ئەوەی کە زەبرێک بەر ئەو شوێنە کەوتووە یاخود کێشەیەک دروست بووە لەو شوێنە بەڵام لە گەنجا زیاتر زوو دەرەکەوێت لەوانەی کە تەمەنێکیان هەیە و زیاتر لەگەڵیان ڕاهاتوون درێژخایەنترە بەپێی ئەو هۆکاران تەسنیفەکرێت کە وای لێکردووە. باش کاک دکتۆر با بێینە سەر بابەتی خەو. ئێمە هەمووان زانین خەو بۆ ئیسراحەتە. ئێمە لانی کەم لە شەو ڕۆژەکە ئەگەر شەو حساب بکەین کەمتر نییە لە شەش سەعات کە ئەخەوین تا هەشت سەعات تقریبا لەسەر یەک ئەخەوین. بەڵام زۆر جار ئەبیستین ئەوانەی کە لە خەو هەڵەسن لەباتی ئیسراحەتیان کردبێ و لەشێکی ناشتیان هەبێ ها بە ئازاری مل و پشت و جومگەکانیانەوە هەڵئەسن. هەر بەڕاست شێوازی خەوتن یانی لەسەر لای ڕا مەبەستم لا تەنیشتەکان یا پشت یا بەدەمە یان شێوازی ئەو سەرینەی بەکارین ئەو دۆشەکە ئەمانە کاریگەریان هەیە لەسەر ئازاری پشت یان نە هیچ پەیوەندیەکی پێوەی نیە؟ ڕاستە سەبارەت بە خەو عادەتەن ئێمە خەو کە بۆ ئیسراحەت و بۆ پشوودانە ئێمە پێشتر با بێنە پێش خەوەکە مرۆڤەکە لە بەیانیا یا لە ڕۆژە یا لە پێش خەوتنەکەی جوڵەیەکی لە ڕادە بەدەری هەبوو کردبە کاتێک کە بە کوردی خۆمان ئەڵێن کە ئیتر ئەوەستێتەوە لەوە کە ئەوێ پشوو بکە جومگەکان دەست بە هەوکردنەکەنەوانە جاری وایە بۆیە مرۆڤەکان. خەو پێشوەختایە کە تۆ با بڵێن ئایا جومگەکانە زۆر ماندوو کردووە زۆر هیلاکت کردووە زۆر ئەزیەتت داوە ئینجا دوای ئەوە تۆ ئەچیتە ئەوەی کە بۆ نمونە خەو بکەی بۆیە بینیم کەسکاڵێ دکتۆر زۆر زۆر باشم بە ڕۆژ ئیشەکەم بە کوردی خۆماڵە گەرمە بم عیبم نییە بەڵام کە شەو ئەخەوم وانە لەبەر ئازار ناتوانم سەعاتێک خۆم خەبەر مەکات وتومە ئەمنە ماندووی کردووە ئەتی دەست بە هەوکردنە کات چونکە کاتی ڕۆژ لەبەر جوڵەی زۆر نەیتوانیوە با بڵێن ئیسراحەت بکات لە کاتێک بۆیە بینی بەشێکی کە خەوەکە ئەبێنێ کەسەکە لە خەوا کە ئەبینێ ئیسراحەت ناکە ئەوەیە کە زۆر ماندوو بووە پێش وەخت ئەو خاڵی یەکەم خاڵی دووەم وەکو جۆری خەوتن بە حەتمەن دەورە بینێ و خەو یعنی بۆ نمونە ئەگەر کەسێک بۆ بۆ ملی بڕبڕەکانی ملی بۆ نمونە ئەگەر سەری زۆر بەرز بێ لە حەدی خۆی بۆ نمونە کە بێ ئەو سەرینەیە ئەخود ئەو شتێک کە بەکاری نەبێ ئەبێ ببینی شان و سەری بێ نابێ زۆر سەری خوار بێت و بیاتەوە لە شانی خۆی نابێ زۆر بەرز بێ کە ملی خوار ئەو کاتە چیە بێ وای لێ گرژبوونێکی تەواو لە ڕادە بە دروستەکە سەرێشێکی زۆر دروستەکە کەسەکە یا خەبەرێک کاتەوە یا بێتە هۆی ئەوەی کە دەرچوونی دیسکەکانی بینی بڕبڕەکان لە بەوی بەبێ خۆی بزانێ وەکو مل وەکو بڕبڕەی پشت حتمما حتمما مرۆڤ لەسەر لاکان بخەوێت بە تایبەتی لە ڕاستە یا باشترە وەک لەوەی باشترە وەک لەسەر وی لەسەر دەم بخەوێت چونکە لەسەر دەم عادەتەن ئازار و load ەکە جاری وایە وای لێکات با بڵێن چۆن بڵێین لە angle و گۆشەکانی تێکەچێت بە بەردەوامی بۆیە لەسەر پشت ئینسان مرۆڤ دەتوانێت بەس لەسەر لاکان باشترە بۆ مرۆڤ وەکو ئەوەی کە با بڵێ پشوو بات بەڵام وەکو هۆکارە سەرەکیەکانی کە باسم کرد پەیوەندی بە پێش خەوتنەکەەوە هەیە. بەڵام گەنجێک هەیە لەوانەیە ئیشی قورسی ڕۆژانەشی نەبێ. بەڵێ. ئاسایە بەڵام کە ئەخەوێ لەبەرئەوەی خەوەکەی ناڕێکە ئەو با بڵێین پێخەفەی لەسەری خەوتووە تەندروست نیە جا یا زۆر ڕەقە یا زۆر نەرمە کە گیانی هەمووی وەکو بڵێی ئەو گۆشانە تێگەچێ. مەبەستم لەوەیە کە بۆ جەنابت کە بۆ نمونە کەڵێ جاری وایە کەسەکە وا هاتووە کەڵێ زۆر ڕەق بێ زۆر ڕەق بێ ئازار دروست ئەکا لە ماسولکەکانا یاخود زۆر نەرمیش بێ مرۆڤ چاڵە بێ چێتە خوارەوانێ یان ئەبێ شێوەیەک بێ کە زۆر ئیعتیادی کاتی خۆی دۆشەک کۆنەکانی خۆمان هەبوو کە ئەوەندە زۆر تەندروست و بێ کێشە بوو. کەوابێ لا لە هەمووی باشترە. بەڵێ. یەک لەسەر خەو یەک پرسیاری کە با بکەم. زۆر جار دەبینین دەبیستین ئەوترێ کە ئەخەویت گۆشەیەک شتێک بخەرە بەینی ئەم دوو قاچ ئەم دوو ئەژنۆ و قاچەتەوە بۆی لەسەر یەک کەپس نەبن ئەمە لە ڕووی تەندروستیەوە ئەم قسەیە تەواوە؟ وەکو زۆر تەواویەکی ئەوە نیە با بڵێن ڕێک بێ مەسەکە لەوەیە کە دانانی کە لەسەر لا بوو مرۆڤ کە گۆشەی دانە بۆی ئەم دەمارانەی کە لە بەینی ئەژنۆکانایە زۆر زەرەری پێ نەگا ئێمە لە کاتی نەشتگەری گەریشا وا ئەکەین ئەگەر کەسێک زۆر شەش حەوت سەعات بمێنێتەوە لەسەر لا دانێین ئیشێک کارێکی بۆ بکەین دوو گۆشەیەک یا شتێک لێ بینەخە بۆی زەرەر بە دەمارەکانی قاچ نەگات پێوەندی نیە بە پشتەوە وەکو پشت نەبخرێتنەوە وەڵا پشت پشت جا دکتۆر جیاوازە. هەر لەسەر ئەو خەوەی کە کاک دانا باسی ئەکات لەسەر زەوی بخەوین باشترە یاخر لەسەر سیستەم و دۆشەک و چی؟ بەپێی نەخۆش کەسەکەوەیە بۆ نمونە کەسێکە کێشەی ئەژنۆی هەیە تەمەنێکی هەیە و داخورانێکی زۆری پشتی زۆر باش نیە حەتمەن ئەبێ لەسەر بەرزایەک بێت بۆی لە ئەگەر لەسەر زەوی بخەوێت ناتوانێت بە ئاسانی سەختێک خاتەوە سەر ئەژنۆ پشتی ئازاری بۆ دروست دەکات یا بە گیریا ئەهێنێت بۆ هەستانەوە بۆ هەستانەوە لەبەرئەوە تۆ پێویست بە وزە و قوتێکە کە گەر زۆر تەندروست نەبێت هەم بڕبڕەکان و هەم شوێنەکانی کە چونکە ئەوەی لە یادم چوو بە جەنابتان بڵێم بڕبڕەی پشت تێکچوونی بڕبڕەی پشت ئەبێتە هۆی تێکچوونی ئەژنۆکان دوای ئەوە چونکە ئەمانە ڕاستەوخۆ ئیشان بەیەکەوە یان کاریان بەیەکەوەیە بەڵام کەسێک بۆ نمونە کەچێکی گەنجە ئازارێکی تە باڵێ هەوکردنی ماسولکە و جومگەی هەیە توانین لە ئەرزە هەستێتەوە کێشێکی وای بۆ دروست ناکە بە شێوەیەکی تەندروست هەستێتەوانێک کە بڵێن زۆر زەخت نەخاتە سەر پشتی یعنی لە چەمانەوە ئێمە جاری وای باسەکەم چەمانەوە ڕکوع گۆشەیەکی نەوەی زۆر دروست نەکا لەسەر ئەوە هەستانەوە لەسەر خۆ هەستێتەوانێت بۆی هەم ئەو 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 زەختە دابەش بەسەر ئەژنۆکان و بەسەر پشتیشا و کێشەی بۆ دروست نەبێت لە داهاتوە. باشە کاتمان بەرەو کۆتایی ئەڕوات و ئەمە ئەمە بکەم کۆتا پرسیاری کاک دانا پرسیاری تری نەمابێت لە چ کاتێکدا پێویستە ئێمە سەردانی پزیشکی پسپۆڕ بکەین کاتێک کە ئازاری پشتمان هەیە چونکە زۆرێک ئەبینین ئازاری پشتی بۆ دروست ئەبێتە سەیدەلیە یاخود دەرمانخانەیەک حەبێکی تەشەنوجات یاخود ئازا وەرئەگرێت و ئازارەکەی نامێت و گوێی نایاتێ. سەبارەت بە کەی سەردانی پزیشک بکرێت بۆ ئەو ئازارانەی کە زۆر بەهێزن و بەردەوامن بەردەوامی یەکێکە لەوانە بۆ نوو ئازارانەی کە لە بڕبڕەکانی کەمەرا دروستە بێت زۆر زۆر بە ئازارێکی بەهێزە و لە هەمان کاتا هۆکارەکەی نەدانراوە چونکە تۆ یەکێک لەو پەیامانەی من بیڵێم بەڕاستی ئەوەیە کە بۆ نمونە ئەچێتە هەر شوێنێکەوانێ پشتەقاننێک یا شتێکی بۆ ئەکرێ بەبێ ئەوەی پێشتر هۆکارەکەی بزانرابێ پێش ئەوەی کە پشکنینی بۆ کرابێت چ هۆکارێکە بۆ هۆی ئازاری پشت چونکە من لەوانەیە نەگەشتمە سەرەوەی کە باسی ئەوە بکەم کە هۆکارەکان زۆرە بۆ ئازاری پشێسە بۆ من دەست دەرچوونی دیسکە دەست بوونە خزانە داخورانێکی زۆرە تۆ هۆکارەکەی نازانی بۆ هەموو نەخۆشێک کێ بۆ لات پشتێکی بۆ تەقینی جاری وای بێتە هۆی خراپبوون ئێمە چەندها جار نەشتەرگەریمان کردو بۆ هۆی کەەوە کە دەستکاریەک کراوە و نەزانراوە پێشتر چیە لەبەرئەوە لە کاتێک کە ئازارێکی بەتین و بەهێز بوو کە پێشتر ئەم کەسە نەیبوو ئازارە لە هەمان کاتە بەردەوامی هەبوو. چونکە ئازاری ماسولکە و با بڵێن جومگە ئەگەر بۆ نمونە بەهۆی سەرمابوونێکەوە بەهۆی جوڵەیەکەوە کە خۆمان بە زمانەوە فێربوون ئەڵێن تەشەنوج زوو چاکە بێتەوانێ بە هیچی ناوێ بە ئیسراحەتێکی دوو ڕۆژی سێ ڕۆژی پێکێش کێشەی بۆ دروست نابێت بەڵام کە گەیشت ئەوەی کە بەردەوام بێ زۆر زۆر درێژخایەن بوو لەسەری و کە وای لێکرد کە بۆ نمونە نەخۆشەکە لە توانای نەبوو بڕوا لەبەر ئازار نەیتوانی بخوێنێت و ئەو کاتە بە سەردانی پزیشکا بۆی هۆکارەکەی دیاری بکرێ پەیوەندی بە پشتەوە هەیە، پەیوەندی بە هۆکاری کەی جەستەوە هەیە، بۆ نمونە لە قاچەکانیا، لە ئەژنۆیا، لە با بڵێن حەوزیا، لە هۆکاری کەیە، بۆ ئەمانە جیا بکرێتەوە ئینجا بە پێی ئەوە چارەسەر بکرێ. نەک بەمیش دوا پرسیاری خۆم بکەم بە کورتی وەڵام بەیتەوە. بۆ خەڵک نەخۆش چارەخواز لە نەشتەرگەری پشت زۆر ئەترسن هۆکارەکەی چیە بەڕاست کاک؟ بە هۆکارەکەی بە کورتی ئەوەیە کە نەشتەرگەری پێشتر پشکنینەکە و تەشخیسی موهیمە. ئای ئەو هۆکارەی کە نەخۆشەکە پێوەی ئەناڵێنێ وەکو خاڵی یەکەم، ئەوەیە ئایا ئەوەیە کە مرۆڤ کە بیکات نەجاتی بێ؟ من هەموو کات ئەم قسەیەم کردووە بۆی لای پەیامێکیش بێ بۆ هەمووان ئەوەیە کە نەشتەرگەری پشت بۆ چاکبوونەوە نییە بۆ کەسێک ببێتەوە بە نۆرمەڵ و ئاسایی بۆ لابردنی ئازارەکەیە. تەنها. تەنها ئەساسەکەی ئەوەیە ئەو هۆکاری کە وای لێکردووە کەسەکە نەتوانێت بجوڵێت یا ئەوێ دەمارەکەی وا قاچی لەدەستایە یا کەسەکە نابێتەوە بە کەسەکەی پێشتر. یانی تۆ ئەو ناکەیتەوە چونکە لەبەرئەوەی ئەو جارێ دیسکەکە خوراوە. تۆ مەگەر دیسکێکی تازەی بۆ دانیتەوانێ یعنی یا شتێکی قورسی بۆ بکەیت تۆ نابێتەوە بۆ یان بۆ لابردنی ئەو هۆکارێک کە نەخۆشەکە لە ناڕەحەتیایە لەک ئەوەیە کەسێکە بوون 40 ساڵ 50 ساڵە بیکەیتەوە بە 20 ساڵ بڕگەڕەکە ڕێکەکەیتەوانێ بۆ ئەوە نابێتەوە بۆ ئەو پەیامە دروست بوو. بەڵێ بەڵێ ئەمەیان زۆر زۆر لا مهمە یعنی بۆ لابردنی ئەو هۆکارێک کە مرۆڤەکە ئێستا ناتوانێت بڕوا کە ناتوانێت بخەوێت کە ناتوانێت بجوڵێت کە ناتوانێت جوڵەکانی هەمووی دیاریکراو بوو لەبەر ئازار لەوانەیە کە کەسوکارەکەشی پێوەی ناڕەحەت بن بۆ ئەوەی کە تۆ ئەمە لابەریت ئەم زەخت ئەمە لابەری و هۆکاری کێشەوەی کە بڕبڕەی پشت لەبەروی زۆرترین جوڵەی لەسەرە بۆیە هەموو کات یعنی زۆرترین جوڵەی مرۆڤ لە دانیشتنێکەوە تا هەتا جوڵێک پشت لەگەڵی ئەجوڵێ لەبەرەوە هەر شتێکیش هەر ئۆرگانێکیش لە جسمان جوڵەی زۆر هەبێ حتمما زووتر تێکەچێتەوە. زۆر بەڕێز دکتۆر بەهێز محەممەد پسپۆڕی مێشک و دەمار و نەشتەرگەری بڕبڕەی پشت سواز بووی لەم تەوەرەی لەگەڵ مامۆی ئەزانم جویست قسەی زیاتریش کەی زیانیاری زیاتر بی بەس کاتەکە ئەوەنە دەرفەتی دابوو دەست خۆش بێت. خزمەتان ان شاء الله لە خزمەتتان. لەش ساغ.